ڕەنگە هەر یەک لە ئێمە ڕۆژانە لە هەڵسوکەوتەکانمانە لە مامەڵەکانمانە لەگەڵ کەسانی چواردەورا کەم تا زۆر بەر کەسانێک کەوتبێتین کە میزاجی بووبێتن بۆ نمونە هەر ڕۆژە و هەر سەعاتە و لەسەر میزاجێک بۆ نمونە مامەڵەیان لەگەڵ تۆیا کردبێ با بزانین لەو کاتانەیا ئەبێت ئێمە چۆن و بە چ شێوازێک مامەڵە لەگەڵ کەسانی میزاجیا بکەین یاخود مەبەست لە کەسانی میزاجی کێیە بە کێ وترێ کەسانی میزاجی ئەتوانرێت کار لەسەر ئەوە بکرێت بۆ نمونە ئەم کەسانە دواتر کە ڕەنگە زۆر کات کە ئێمە ئەڵێین کەسانی میزاجی ئیتر بابەتێک بێت کە هەریەک لە ئێمە حەزی پێ نەکەین مامەڵە لەگەڵ ئەو کەسانەیا بکەین با ڕاستە. بزانین ئەتوانین چارەسەری ئەم بابەتە بکەین بۆی کە زانیاری ورد و چڕ لەسەر ئەم بابەتە وەرگرین ئێستا زۆر بە خۆشحاڵی و میوانداری زۆر بەڕێز مامۆستا ئاراس پێنجوێنیمان کردووە کە بەڕێزیان ڕاهێنەری گەشەپێدانی مرۆیین فەرموو فەرموو مامۆستا. مامۆستا گیان سڵاو بەیانیتان بەیانی باش. سڵاو باش لێ بێت زۆر زۆر بەخێر بەخێر بێی بێیت سەرچاو بەخێر سەرچاوان بێی فەرموو فەرموو. باش عەفوو بکەن بەخێر هاتیت. سپاس بۆ ئێوە. بەخێر بێی مامۆستا. بەخێر بێی بەیانیتان مامۆستا. باش. سەرچاو زۆر سپاس. بەخێر بێی. زۆر جلەکانیشت کوردەواریانە زۆر جوانە هاتووی ئەمڕۆ پیرۆزە. بەخێر بێی. ئەوە لە داخیەوە. شەو نەورۆز نەتان بردم ئیتر منیش یاخوا بەخێر دەستەکانت بێی خۆش بێ. سەرچاوان ئاگاداری مامۆستای. ستافەکەی خۆیان گۆڕی بوو نەورۆز ئیتر هەر عەرزتان ئەکرد وتم وەڵا ئێمە لە 20 مانگەوە جلی کوردیمان لەبەرا بوو هەتا شەوەکەی بەیانیەکەشی. کەواتە تۆڵە بە زەبرە بە سەبرە ما بە ئەی زەبرە دەست خۆ خۆش بێ. گۆڕی. یاخوا پیرۆز بێ زۆر هەمیشە بە زۆر خۆشی سپاس. لەبەری کەی. دەست خۆش. مامۆستا گیان ئەمڕۆ بابەتەکەمان باس لە کەسانی میزاجیەکەین وەکو لە دەستپێکیشا باسم لێوە کرد ڕەنگە هەر یەک لە ئێمە ڕۆژانە لە مامەڵەکردنا، لە هەڵسوکەوتا لەگەڵ کەسانی چواردەورا بەر ئەم جۆرە کەسانە بکەوین. ئەمەوێت دەستپێک بە پێناسەیەک بۆ کەسانی میزاجی دەست پێ بکەین. بە کێ ئەوترێت کەسی دا میزاجی؟ ئەو جەوەی ئێوە دروستتان کردوە گەر مەزاجیشی نەبێ پڕەبی لە هێز و وزە. دەستان خۆش بێ زۆر بۆ سوپاس. ئەو جەوە زۆر زۆر تایبەتەی کە ئەم بەیانیە بەم میوزیکژەنانە و بە قسە جوانەکانی ئێوە ڕازاندتانەوە بۆ سپاس. بینەرانی سپاس. بەڕێزی کوردسات. مەزاج یاخود دەمدەمە یان ئەو کەسانەی کە حولحولین یان ئینگلیزەکەی کە موودە بریتییە لە بارێکی تایبەتی عەقڵی و هەستییەکانی مرۆڤ کە لە دۆخێکەوە بۆ دۆخێکی تر دەگۆڕێ. ئەمە ئەگەر بە کورتی پێناسەیەکی بکەین بریتییە لەو ڕەبتە عەقڵی و هەستیانەی مرۆڤ کە لە کتوپڕ ئاگۆڕێ. باشە ئەمە دۆخێکە لەگەڵ ئەم کەسەیە بۆ نموونە کاتی یاخود بەردەوامە بێت ئەم بابەتە؟ ئێمە گەر بێت و باسی مەزاج بکەین، مەزاج هەر وەکو یەکێک لەو شتە باشانەی کە خوا بەخشیوێتی بە مرۆڤ، چۆن ئەڵێین ترس باشی و هەیە خراپی هەیە، مەزاج خۆی شتێکی زۆر باشە و یەکێکە لە بەخشراوەکانی خوا بۆ مرۆڤ، بەڵام مەزاجی بوون خراپە. ئەوەی کە کێشە گەورەکانێتەوە مەزاجی بوونە، ئەوەی کە زۆر زۆر ئێمە تووشی گرفت و ئالیشە و بەرکەوتەی ناڕەحەتەکە تووشی خەڵکانی مەزاجیە بین. ئەگینا مەزاج بۆ خۆی شتێکی باشە، بۆ نموونە تۆ ئەمڕۆ کەیفت خۆشە، زۆر زۆر دڵت خۆشە، لەپڕ دەبێت بچیت بۆ شوێنێکی تایبەت کە پێویستە کەمێک ئەو شادی و وزە و هێزەت بێنیتە خوارەوە و بۆ مەزاجێکی بۆ شوێنێک ئەچی کە بێ مەزاجەکەت لەگەڵ ئەو شوێنە بگونجێ بۆ نمونە بۆ پرسەیەک ئەچی خۆ ناکرێت تۆ بە شای و سەرچۆپی بچیت بۆ ئەو شوێنە وایە یان نا تۆ بۆ شوێنێک ئەچی بۆ کۆڕ و یاخود مناسبەیەکی دڵتەنگی ئەچی کەواتە مەزاجت دەبێت لەگەڵ ئەو شوێنە بگۆڕێ ئێمە مەزاجمان هەیە واتە خەڵکی مەزاجیمان هەیە خەڵکی ڕاڕامان هەیە خەڵکی هەستیاریشمان هەیە زۆر جار هەرسێکیان تێکەڵەکەین بەیەکە یعنی ئەوانەی کە ڕاڕان ڕاڕا و هەستیار و مەزاجی. بەڵێ ئەم سیانە سێ سێ بارودۆخی زۆر زۆر جیاوازن ئەگەر بێین لە سەرەتاوە لە مەزاجیەوە کە کرۆکی ناوەڕۆکی بۆچی باست بەرنامەکە. لەم سیانە کرد یانی هەرسێکیان پەیوەندیان بەیەکەوە هەیە پەیوەندیان مامۆستا؟ بەیەکەوە نییە بەڵام ئێمە وای تێئەگەین بۆ نمونە ئێستا گەر وردە وردە ڕوونی بکەینەوە لای بینەران ئەگەر دەرفەت هەبوو فەرموو. ئەوانەی کە فەرموو. ئێستا بە دیار ئەم شاشە جوانەوە دانیشتوون تێگەین زۆر جار خەڵکانێک هەن ڕاڕان یاخود هەستیارن بەڵام ئێمە تۆمەتیان ئەکەین ئیتیهامیان ئەکەین بەوەی کە تۆ مەزاجیت نا خەڵک شەرت نییە ئەوەی کە ڕاڕایە ئەوەی کە هەستیارە تۆ نازناوی مەزاجی پێ بڵێی مەزاجی لە ڕاستیا نەخۆشییە باشە. بە پێی ئەو تۆژینەوانەی کە کراوە پێویستە چارەسەری نەخۆشیەکە بکرێ و چارەسەری بکرێت لە ڕووی دەروونی ئەمە گرفت و ئاریشەی دەروونیە و مەزاجی دوو جۆر جەمسەر دەگرێتەوە. ئێمە باسی هەردوو جەمسەرەکە یەکەین و باسی نیشانەکانیش ئەکەین ئەگەر وەخت هەبوو. ئەو کەسانەی کە مەزاجین زۆر دڵخۆشن، زۆر زۆر پێکەنن، زۆر زۆر کەیفیان هەیە، هەندێک جار سنوور ئەبەزێنن لەم خۆشی دەربڕینە، ئەبێتە هۆی ناڕەحەتی و دڵتەنگی بۆ چواردەورەکەی، هەندێک هەڵسوکەوتی سەیر و سەمەرە ئەکا کە لە چوارچێوەی ئەقڵیەتا جێی نابێتەوە، هەندێک جار ئەڵێین ئەم مرۆڤە بەڕاستێتی بەڵێ. بەم شێوەیە ڕەفتار و گوفتارەکە لەپڕ لە ماوەی ڕۆژە، هەفتەیە، سەعاتە بارودۆخەکە قڵپە بێتەوە ئەچێتە سەر. شتێکی زۆر ناڕەحەت، دڵتەنگی، بێزاری، هەردوو بارەکە بێزارکەرە بێ لەو کاتەیا بۆ خۆی و بۆ چواردەورەکەی. جا ئەگەر بێت و ئەو مرۆڤە هەست بکات کە مەزاجییە ئەوە ئاسان چارەسەرەکرێ. وای بە حاڵی ئەگەر ئینکاری بکات لەو بارودۆخەی. باشە من حەزم کرد سەرەتا بەهۆش دەست پێ بکەم هۆکارەکەی چییە تۆ بیتە کەسێکی مەزاجی؟ سێ هۆکاری سەرەکی کارەکاتە سەر مرۆڤەکان بۆ لێدان لە مەزاجی مرۆڤەکان. هۆکاری یەکەممان هۆکارە ناوەکیەکانە، ئەو هۆکارانە کە پەیوەندی بە سایکۆلۆژی مرۆڤەوە هەیە، واتە کاتی خۆی تووشی ڕووداوێک بووە، کەسێکی ئازیزی لەدەستداوە، تووشی دڵتەنگییەک بووە، ئەمە لە ناوەوە کاریگەری لەسەر ئەو مرۆڤە دروست ئەکات کە وا ئەکا کەسێکی مەزاجی بێ، هەر کاتێ بیری کەوتەوە کە ڕاستەوخۆ ئەندێشە و بیری مرۆڤ وایە ئەچێتەوە هەمان حاڵەت ئەگەر کۆنتڕۆڵی خۆی نەکا. خاڵی یەکەم. خاڵی دووەمیان بریتیە لەو گۆڕانکاریانەی کە لە دەرەوە کاری تێکە ئەم بەیانیە جوان خۆتان گۆڕیوە ئەچی بۆ شوێنی کارەکەت تەق یەکێک تەعلیقێک توانجێک تووشی شتێک ئەبی کە هەموو ئەو هێز و وزە و ئەنرژی و مەزاجە ڕێک و پێکەی کە بۆم ڕۆداناوە هەمووی تێگەچێت ئا لەم کاتەیە ئەو یاخود ئەو کەسەی کە ئەو بارودۆخە خوڵقێنێت تۆ دەسەڵاتت نییە بەسەریا جڵەو و گرتنەوەی ئەوەی کە بارودۆخی خۆ تێک نەچێ بێت تۆ بیت نەک بەرامبەرەکەت بڵێ تۆ نابووەت بکردایە نابووەت بە من بووتە چونکە هەندێک مرۆڤ هەیە چێژە بینێ لەوەی کە توانجێک تالیقێک کوروتەنی بەردێکە تێبگرێ لەم کاتەیە زۆر جار بە پێکەنینەوە پێت دەڵێن زۆر جار بەڵام تەبعەن ئازارەکە ئێمە زۆر ناخۆشە بە بەڵام ئەو تەئکید چێژێکی تەواوی لێ بینێ زۆر جار ئێمە بەڵێ. ئەڵێن نیوەی سوعبەت ڕاستی هەندێک جار بە ناخۆشی سوعبەتە وایە. کۆمەڵێ پەیام ئەگەیەنێ بەڵام مرۆڤ ئەو پەیامانەی خۆی ئەزانێت کە تا کوێ ڕاست. سوعبەت و گاڵتەوگە بە و تا کوێش ڕاستی تێدایە ئەمە خاڵی دووەم خاڵی یەکەم ناوەکییە خاڵی دووەمیان لە ناوەڕۆکی مرۆڤەکە خۆیەتی خاڵی دووەمیان دەرەکیە خاڵی سێیەمیان ئەتوانم بڵێم بایۆلۆجییە، ئەتوانم بڵێم ئەوەی کە پەیوەندی بە لەشولاری ئەو مرۆڤەوە هەیە، بۆ نموونە هەندێک لە مرۆڤەکان ناخۆشن، ناساخن، باری جەستەییان ڕێگە نادا هەمیشە کەیف ساز بن، ئەمە جارێکی تر کاریگەری هەیە لەسەر مەزاجی ئەو خەڵکە، یا هەندێک مرۆڤمان هەیە هەر کە گەرما هەو عەسابی تێکەچێ. بەڵام ئەو بۆ ماوەیەکی کاتیە ڕەنگە زۆر کات و دوای ئەوەی تر ئەو کەسە زۆر بکەوێتەوە باشە سەر ڕاستە بارە فەرمووی ئەوە ئاسایەکەی. بۆ ماوەیەکی کاتیە و ئەتوانێ بەڵام ئەمە ئەمە ئەم سێ هۆکارە بە دەرەجەیەک کاریگەری هەیە لەسەر خەڵکی مەزاجی بەڵام کەی خەڵکی مەزاجی لێی ئەبێ بە نەخۆشی ئەو کاتەی کە بە عام لەگەڵ خەڵکیە گرفتی هەیە جا هەستیاری لەگەڵ مەزاجەکەیا ئا لێرە دوایی کە دەرفەت هەبوو جیایەکەینەوە مەزاجەکە بۆ عام وایە یانی دەمێک کەیفی سازە دەمێک دڵخۆشە لە پڕ بێتاقەت و مات و مەلور و دڵتەنگ و دڵ جاری وا ئەتەقێتەوە یانی زۆر کەس لە هاوڕێکانمان لە خەڵکانی نزیک کەوتوینەتەوە حاڵەتەوە تومانە بەخوا بێتام و مەزاجیت تۆزێ لەمەو پێش پێکەنی ئەم دەم و چاوە چیە ڕاستە تۆزێ خۆت جوان کە جا تۆزێ پێ مامۆستا بکەنە. لەو کاتانەیە کە بۆ نمونە بە کەسەکان ئەڵێ ئەڵێی دە واز لەم میزاجی بوونە و بێنە یان تۆ کەسێکی میزاجی خۆش نییە ئاوا بی بەم شێوازە بی ڕاستەوخۆ یانی بەرهەڵستی ئەوە ئەکاتەوە ئەڵێ کوا من کەسێکی لەو شێوازە نیم تۆ وایە بینی من وا نیم لەو کاتانەیە بێ ئێمە چۆن هەڵسوکەوت لەگەڵ ئەو کەسانەیا خاتوو بکەین. لانە تەبعەن لە کرۆکی مەزاجی بوون خودی شەخسەکە گەر خۆشی بزانێ ئەو وشەی پێ بڵێی تەواو تێگەچێ باری دەروونی و نیتر تێگەچێ ڕاست. ئێمە با نیشانەکانی بناسینەوە ئینجا چارەسەرەکەشی زۆر ئیشەڵا باشە. دانێن نیشانەکانی چین ئەم خەڵکانە زۆر گرنگیت پێدەن زۆر بە شان و باڵتا هەڵیەن زۆر زۆر حەز ئەکەن مەدح بکەن لەپڕ یەک شتی بچووک بە دڵی ئەوان نەبێ هەمووی پێچەوانە ئەکاتەوە ئەبێ بە ڕق خۆشی و شادی و موحیبەتەکەی کە بەرامبەرت هەیە هەمووی پێچەوانە بێتەوە ئەتەقێتەوە پیادا ئەمە خاڵی یەکەم خاڵی دووەم هەندێکیان زۆر دووڕوون یانی بە ئاشکرا دووڕوویەکەی بینی خاڵی سێ لەسەر هەندێک شت توڕە ئەبێ لەسەر هەندێک شت ئەچێ بە ئاسمانەکە مرۆڤ تووشی شۆکەکە توڕەبوون شتێکی سروشتیە لە نێو هەموو مرۆڤەکاندا هەیە هەندێک مرۆڤ بە ناحەقی تەواو توڕە ئەبێ و بەڵام توڕەبوونیش دوو جۆرە توڕەبوونێک ئەگەر کاریگەری توڕەبوونەکە زیانی لێ نەکەوێتەوە تەنها بۆ ئاگادارکردنەوە بێ ئەوە توڕەبوونێکی نۆرماڵە، بەڵام کە کەوتە زیان گەیاندن ئەوە بێتە توندوتیژی نابێتە توڕەبوون. ئەوە خاڵێکی تر بوو کە تۆ بە شتی بچووک و بەسیت هەڵەچێ و هەندێک جار ڕەد فعلی زۆر گەورەیە مرۆڤ تۆشی شوکە ئەمە ئەم مرۆڤی پێشوو بوو بەڕاست ئەم شخصیات و ئەم background ە جوانە ئەمەشی لە ناخیدا خۆی کردۆتەوە ئەمە جۆرێکە لە مەزاجی بوون و نەخۆشی یەکێکی تر لە نیشانەکانی ئەوەیە هەندێک جار زۆر ئەڵێت بە کوردەنی لە هەموو کاسێکا کەوچکە و لەسەر شتەکانی خۆی زۆر پێداگریەکە و حەزیش ئەکات تۆ پاڵپشتی بیت وان لەسەر حەق نییە واتە بابەتێکی پێ ناحەقیەکە ئەگەر بێت و کاک سەرکۆ ئەمڕۆ لەگەڵ من هاوڕا نەبێ. یەکسەر ئەچمە بەرەیەکی دژیەوە ئەوەندە مەزاجیم ئەبێ ئیلا ئەویش کێش کەم بۆ خۆم هاوڕای بکەم لەسەر شتێک کە ڕەنگە ئەسڵی وا نەبێ ڕەنگە حەق بە کاکە سەرکۆ بێ بۆشم ڕوون کاتەوە هێشتا من ئینکاری لەوە ئەکەم ئەمە نیشانەکانی خەڵکانی هەموو مەزاجیە. باش. بۆچوونەکانی کە لەسەریەتی بەڵام لە ناو ژینگە و کۆمەڵگای ئێمەیا یەک خاڵ هەیە پەیوەندی بە خێزانەکانمانەوەیە بە گشتی بۆ هەموومان بەڵێ. بە تایبەتی لە تەمەنێکی دیاریکراوە چ کچ بێت چ کوڕ بێت لەو تەمەنەی کە گۆڕانکاریە جەستەیەکان لە لە گەشەکردنیا دروست دەبێت زۆر جار توشی ئەم حاڵەتە بووین دایکەکە منا کچەکە بە شێوەی هەڵسوکەوتەکە هیچ شتێکە نەکردووە بەرامبەری کوڕەکە بە شێوەی هەڵسوکەوتەکە دایک ئەڵێ وازی لێ بێنن من خۆم ئەزانم ئەوە چیە ئەم من خۆم ئەزانم چیە ئەو ئەزانێت بەس منیش هەستی پێکەم تۆ هیچ نەبوو بۆ لە خۆتەوە خۆت ئاوارەکەیت و دەنگ بەرزەکەیتەوە ئەمە تا چەند کاریگەریە لەسەر ئەو کەسە؟ کاک سەرکۆ ئەو تەمەنەی کە ئەو بارودوخەی جەنابت باسیەکەی بارودۆخی باڵغ بوون و پێگەیشتنە. بەڵێ. ئەمە هەرچی هۆڕمۆن لە لەشی مرۆڤا هەیە ئەکەوێتە جموجوڵ و گۆڕانکاری بەسەریا گۆڕانکاریشی بێت. تەنانەت ئەو مرۆڤانەی کە باڵغ ئەبن هەندێک جار تووشی نەخۆشی مەزاجی ئەبن لەو تەمەنەیا چونکە ئەچێتە بەر ئاوێنە لوتی، چاوی، دەموچاوی، زیپکەکانی هەر هەمووی گۆڕانکاری بەسەر هاتووە نوقتەیەکی زۆر جوان ئیشارەت پێ کرد بەڕاستی یانی لێرەیە ئەگەر بیئەکە و ئەو چواردەورەی کە خۆت فەرمووت یا دایکی یا کەسوکارەکەی بڵێ خۆم ئەزانم چیەتی زوو چارەسەری بکەن و هاودەم و هاودەنگی بن ئەوە ناچێتە ئەوەی کە ئەمە بێتە نەخۆشیەکی دەروونی لێی ببێتە بابی خەمۆکی و ببێتە بابی ئەوەی کە مەزاجی بوونە جا توێژینەوەیەک کراوە لەم ساڵانەی دوایی ئەڵێ بەداخەوە تەبعەن نەخۆشی خەمۆکی یا خەمۆکی بوون یا ئەوانەی کە گۆشەگیری هەبن زیاتر لە 120 ملیۆن کەسی تێپەڕاندووە لە جیهاندا کە بەداخەوە پشکی شێر بەر خانمانەکەوێت لەم ڕێژەیەش لە سا 15 بۆ 25 خانمانە و لە سا دە بۆ 15 بەر پیاوان کەوتووە ئەم مەزاجی بوونە چۆن ڕەفتاریان لەگەڵاکەین ئێمە پێناسەکەیمان کرد و ناسیمانەوە و دوو جەمسەری هەیە لە خۆشیەوە بۆ ناخۆشی یان ناخۆشیەوە بۆ خۆشی ئەچێ چۆن ڕەفتاریان لەگەڵ ئەکەی وەکو خاتوو لانە وتی لەگەڵ پێت وت وەکو وایە دەرزیەکت کردبێ بە ناو ڕۆحیە ئەبێ کەناڵی تر بدۆزیتەوە بۆ گەیشتن بە ئەوەی کە تێی بگەیەنیت باش یعنی دوورکەویتەوە لەو وشە زبرەی کە پێی ئەڵێی مەزاجی. باشە مامۆستا ئەمەوێ پرسیاری شتێکی تر بکەم هەر لە نیشانەکانایە بەر لەوەی کە باس لە چارەسەرەکان بکەین وەکو خۆت باست لێوە کرد ڕەنگە زۆر کات ئەو کەسانەی کە بەو شێوازەن یانی ئەیانەوێت هەموو شتێک بە دڵی خۆیان بێ لە دروستە. ژیانیانا لە کاتێکا کە جیاوازیەک دروست ئەبێ تر ڕاستەوخۆ مەزاجەکەی خۆیان ئەگۆڕن بەڕای تۆ بۆ نموونە ئەم قبوڵ نەکردنی جیاوازیەش لە کەسانی میزاجیە یەکێکە لە هۆکارەکان و یەکێکە لە نیشانەکان؟ بەڵێ دڵنیایی بە نیشانەیەکی دیارە یانی هەر خۆی پێ چاکە هەر خۆی پێ وەکو بڵێ لیدەر و سەرکردەی وازانن ئەم بەتەواوەتی ڕاستە لەسەر ئەو بابەتە چونکە خەڵکی مەزاجی وەکو لە خودی پێناسەکە هەیە هەم تەسیر لەسەر بارە عەقڵێکە کە هەم تەسیر لەسەر هەستیەکانەکە هەردووکیان یانی بە فەهمی ئەم پێی وایە تەواو دروستە و تەواو بابەتەکەی پێکاوە چۆن چارەسەری بکەین چۆن ئەم بارودۆخە من خەڵکێکی مەزاجیم ئەمڕۆ دانیشتوین کاکە سەرکۆ لە منەوە زۆر زۆر نزیکە بەڵام تۆ دیاردەکانت لە من خوێندەوە و زانیت من خەڵکێکی مەزاجیم. ئەگەر پێم بڵێی مەزاجی تووشی هەڵچوونێکی دەروونی ئەبم و بارودۆخەکە تەواو تێکەچێ و ڕەنگە خوا نەخوازە ڕەد فعلی خراپیش بەرامبەر بکات. لەو کاتەیا ئەبێ ئەو کەسە کەناڵێ بدۆزێتەوە کە لەمەوە نزیکە. کە جا لە خۆ ڕۆحی ئەمەوە دۆزینەوەی ئەو نزیکە. کەناڵە زۆر ئا گرنگە. بە تەئکید زۆر گرنگ. بۆ نموونە هاوڕێیەکی ئەدۆزیتەوە، دایکی ئەدۆزیتەوە، برایەکی ئەدۆزیتەوە. ئەم کەسەتان لە بارودۆخێکی دەروونی خراپایە. هەوڵبەن پزیشکێکی بەڕێز بیبینێ کە لە بوارەیا کارەکا. ئێمە یەکێک لە لەو شتانەی کە پێمان عەیبە ئەوەیە کاتێک کە سەرمان ئێشێ چنگێک حەبی پاراستۆڵ ئەخۆین بەس ئەو کاتەی کە دەروونمان ماندووە ناچین سەردانی پزیشکێکی دەروونی بکەین ناچین لەگەڵ چەند کتێبێکا خەریک بین ناچین چەند ڤیدۆیەک لێبین کە باس لە هێز و وزە و توانا و ئامانج و پێگەیشتنی ڕۆحیەکە بۆ ئێمە کاتێک گەدەمان برسی ئەبێ خێرا ڕاکەین پڕیەکەین لە نان کاتێک تونیمان ئەبێت دوو پەرداخ ئاو بەسەرێکا خۆینەوە بەڵام کاتێک کە ڕۆحمان ماندووە کەسێک نادۆزینەوە بڵین ماندووین ڕۆحمان ماندووە کاکە یانی ماندووبوونی ڕۆح ترسناکیەکەی لە پێش برسیبوونەوەیە لە پێش سەرێشەوەیە لە پێش گورچیلەوەیە تەنانەت دەتوانم بڵێم لە پێش وەرهەم و کە شێرپەنجەشەوەیە. بەداخەوە لای خۆمان ئێستا ئەوەنەی ئاگامان لە جەستەی خۆمانە ئەمەنەی شەقامەکانمان پڕ بووە لە کلینیکی پزیشکی یانی ئەم کلینیکانە من حەزەکەم ڕۆژێ بچم ڕێک بخوێنمەوە بنووسێ ئەمە پسپۆڕێکی دەروونیە یانی بەڕاستی ئەمە لە ئەوروپا پێچەوانەیە یانی ئەوەنەی جەستەیەکە زۆر زۆر کەمترە یانی لەوانەیە دەروونیەکە زیاتر بێ کۆڕ و کۆبوونەوەکان زیاتر بێ بۆیە دایمە هەمیشە لەسەر خۆن دایمیشە هەستەکەی کە سەیریانەکەی برۆکانیان کراوەتەوە گەشن پێ ئەکەنن بە دەمتەوە بۆ نایەڵێ شتەکە لای کەڵەکە بێ ئێمە ئەمەنە لای خۆمان. کەڵەکەیەکەین لای خۆمان کەڵەکەیەکەین کە قسە لەگەڵ تۆ ئەکەم حەزەکەم نیوەی بە تۆ بڕێژم ڕاستە. ئەمە ئەم ئەم ژینگەیە بۆ ئێمە وای لێ کردووە بۆ ناتوانین ئێمە یەکتر قبوڵ کەین کاک من مەزاجیم دە تۆ خۆ بگونجێنە لەگەڵم جارێک دوو جار خۆ گونجانی تر منیش هەست بە خۆم ئەکەم ئەمە بۆ نین ئا جا ناتوانین وەکو بابەتێک. ئەوەی کە باست کرد ئێستا گەر لە ئەوروپا نەخۆش بکەوی تا دەنکێک حەب وەرەگری جگە لە پاراستۆڵ و هەندێک ماددە کە دانراوە و بەڵێ. سەقفی سەقفێکی دیاریکراوی بۆ هەیە ئەوی تر ناتوانی لە ژێر ڕێنمایی پزیشکی تایبەتیانە بێ ئەوەی کە یەکێکی تر لەوانەی کە تۆ ئێستە ئیشارەتت پێکار کە من باش بم لەگەڵ ئەو خەڵکانەی مەزاجیە ئەو خەڵکانەی کە باشن وەگە تۆ باش بی لەگەڵیانا هیچ هونەرێکت نەکردووە مرۆڤی ژیر و هۆشمەند ئەوەیە کە لەگەڵ خەڵکانێک ئەتوانێ هەڵبکا کە مەزاجین کە باری دەروونیان خراپە کە هەستەکەی هەندێک تەبیعەتی قورس و تونگ و ناڕەحەتی هەیە ئەگینا ئەو مرۆڤەی لەسەر چۆپیە تۆش بچی لە شانی هەڵپەڕی هەر گەرمەبی ڕاستە. ئەو مرۆڤەی کە تۆ ئەتەوێ لەگەڵیا هەڵسوکەوت بکەی ئەتەوێ هاوڕێیەتی بکەی دەست باری ئەو بارودۆخەی بیت و نەتەقیتەوە پیایا و بەرگەی بگری ئەو مرۆڤانەیە کە کاتێک ئەکەونە بارودۆخێکی واوە تەبعەن گرفتی مەزاجی بوون گرفتێکی زۆر زۆر گەورەیە و ئەتوانم بڵێم ئەبێتە هۆی نەخۆشی بۆ خۆی و چواردەوری. هەندێک جار بەهۆی ئەم هەڵسوکەوتانەوە کە ئێمە لێی تێناگەین کە زانیاری تەواومان نییە لەسەری وا ئەزانین ئەمە خۆی بە زلەزانێ خۆی بە شتەزانێ وا ئەزانین هەر خۆی پێچەکە نا لە ڕاستیا ئەمە جۆرێکە لە نەخۆشی چۆن کەسێک گورچیلەیەکی یەشێت چۆن کەسێک بەشێک لە ماعیدەی یەشێت بەشێک لە دڵی یەشێت چوزانم هەر هەر نەخۆشێک تو ناوێ ئەبێ زۆر بە هەستیاری مامەڵەی لەگەڵا بکرێ ئەبێ تەواو بارودۆخەکە وا لێ بکەی لەبەر خاتری ئەو تێی بگەیەنی و لەگەڵیا نزیک بی و دەوری چۆڵ نەکەی چونکە بە دوورکەوتنەوە لێی ئەوەندەی تر ئەڕوخێ ئەوەندەی تر گۆشەگیرە بێ ئەوەندەی تر تووشی ئینفعالی نەفسی و ناڕەحەتی ڕۆحیە بێ ئێمە ئەمە وەکو مەزاجی بوون کەواتە مەزاجی بوون مەزاج خۆی شتێکی باشە مەزاجی بوون کە خراپەیە و ئەچێتە بابی نەخۆشیەکانەوە کە ئەکرێ و کەسانی کە لە نزیکمان ئێستا ئەوەی کە گوێی لێیە تێئەگا بەم نیشانانە و بەم حاڵەتانە فڵان کەسی هاوڕێی کەسێکی خراپ نییە بەڵام مەزاجیە ئەم مەزاجیەش ئەکرێ چارەسەر بکرێ بە تێکەڵ بوونەوەی جارێکی تر لەگەڵ خەڵکە بە ڕاستکردنەوەی ژیرانە بۆ هەڵە و کەموکوڕی و هەڵچوون و گرفتە دەروونیەکانی و ئەو خەلەلانە بدۆزرێتەوە بزانن چییە تەنیاییە بێکەسیە نەخۆشیە تەعلیقی چواردەورە دەستی بردووە بۆ چەند ئامانجێک و پێی نەگەیشتووە هەموو ئەمانەوە کە تۆ دۆزیتەوە و لەگەڵتا قسەت کرد بە دڵنیاوە ئەو کەسە گرێ کوێرەکەی خۆیت بۆ کات و تۆش ئەتوانی هاوکاری بی. یەکێکی تر لەوانەی کە ئێمە زۆرجار ئیتیهامێکین بە مەزاجی بوون خەڵکانێکن ڕاڕان. هەندێک خەڵک هەیە ڕۆژێ پێنج شەش جار دەستی نەشووە لەوەشێ تێک بچێ. باشە زۆر کەس پێمان وتووە بۆ نە مەزاجیت؟ بەڕاستی ئەو مەزاجی بوون نییە ئەوە ڕاڕاییە. جۆرێکی ترە لەوەی کە مەزاجی بوون لەگەڵ ڕاڕاییە فەرقەکەی چیە؟ مەزاجی بوون هەندێک جار زەرەرت لێ ئەدا و هەندێک جار لە هەڵچوون و ئینفعال و تۆڕبوونەکانیا ئاشوبەی گەورە ئەنێتەوە، تەنانەت ئەکرێ ڕەئی خۆی فەرز کا، بەڵام خەڵکی ڕاڕا بێ زیانە، قاپ و قاوچەکەیەتی پێنج شەش جار ئەیشواتەوە، سەیارەکەی دانەخستووە شەو سێ جار سەری لێیە، دوو جار پەنجانێ بە کۆنتڕۆڵەکەیا، کۆنتڕۆڵەکە لایتەکان ئیش ئەکا، هۆڕینێکیش لێ هەرچێ دوو جار دەسکەکەی وا لێکا، ئەمە پێڵێن ڕاڕایی بوون، زەرەری بۆ خۆی هەیە، عادات و تەقالیدێکی تەواو ناڕەحەتکەرە بۆ خۆی بەڵام بۆ من و تۆ هیچ گرفت نییە ناتەقێتەوە بەسەرمانە ئێمە نانێرێ بۆ ئەو ئیشە بڵێ ئادێ بڕۆ بزانە سەیارەکەم داخراوێنە بە دڵی خۆی نەبێ ئیسراحەت ناکا ئەمە وەکو ڕاڕایی یعنی ئەویش کە چەند خاڵێکە ئەگەر بتەوێت تای ورویتەوە و ناسینەوەی زۆرتری هەیە و لە هەموو شوێنێ نان ناخوا و ئەو قاپ و کەوچکەی کە یەتە بەردەستی سەعاتی خەریکێ بێت ئەیسڕێت کاکە ئێمە خەڵکمان نەبوو لەم ڤایرۆسی کۆرۆنایە کە ڕاڕابوو یعنی تەواو بارودۆخەکەی لە لە خۆی قورس کردبوو وەکو هەندێک لە هونەرمەندەکان کردبن پەپەکەیان سپراکەیان نەکرد بە دەمیشانە بۆ ئەوەی ئەوان وەکو کۆمیدی کردبن بەڵام ڕاستی گواستنەوەی ناخی ئەو کەسانەیە کە کە ڕاڕا کە ڕاڕاون ئینجا بێینە سەر خاڵی سێیەم کە هەندێک جار دووبارە پێمان ئەڵێن مەزاجی یان بەو کەسە ئەڵێن مەزاجی ئەوانەی کە هەستیارن ئەوانەی کە هەستیارن ئالەدبوونی ئالەدەبوونی ڕۆحیەکیان هەیە لەگەڵ کەسێکە جا هاوڕێتی نێوان دوو کچە دوو کوڕە دوو ئامۆزایە دوو پورزایە سێرەکەی دوو ئامۆزا زۆر یەکتریان خۆشەوێت دوو کچی ئامۆزا زۆر یەکتریان خۆشەوێ بە بەردەوامی سێڵفی بەیەکەوە گرن ئەچن بۆ فڵان ڕێستۆرانت لە فڵان شوێنە یەکێک لەم ئامۆزایانە یەک ڕەسمی داببەزێ یا بزانن لە یەک شوێنێ لەگە خاڵۆزاکانی تریا چووە ئەم لێرەو مۆکانی گرژەوێ ئەمە هەستیاریە مەزاجی بوون نیە دڵتەنگی و ناڕەحەتیەکە بۆ خۆیەتی زۆر پێی ناخۆشە هەستیاری سەرچاوەکەی گەڕێتەوە بۆ خۆشویستنێکی ڕادەبەدەر یانی ئەچێتە بابی غیرەوە. لە یەکێک لە سیمینارەکانیا پێم وایە دکتۆرە نوشەیە ئەڵێ جاری وایە ژن و مێرد دێن بۆ لام یا دوو ڕەفیق دوو خۆشەویستە بۆ لام ئەڵێ بابە ئەمە ئەڵێی مەعمەلی باوەش و ئامێز و ماچکردنی هەیە هەموو ئامۆزا و خاڵۆزەکانیم جەژنە ماچ کردووە من لێوە خەریک بە شێت بم دیق بکەم تاقەتێ باشی طبعا وتێتی خەریک بۆ دیق بکەم پێم وتو وتومە ئەوە وتێتی من ئەمەم پێ قبوڵ ناکرێت جا یەکێک لەوانە ئەگەر تۆ کەسی کە لەگەڵ یا ڕەفیقیت یا هاوسری یا هاوڕێ یا خۆشەویست بێ بزانی ڕێژەی ڕێژەی هەستاریەکەی چەنەیە ئەگەر بێت و ئەم ڕێژەی هەستیاریی نەزانی ئەوە تووشی عوقدەت دەکات، تووشی نەخۆشی دەکات. هیوا هەیە ڕەفیقەکەی هاوڕێیەکی هەیە لەگەڵ کەسێکا تەوقاکە ئەم لێرەوە هەموو گیانی لەرزێ ئێ خۆ دەستی ناقرتێنێ بەڵام ئەمە هەستیاریە ئەمە شتێکە لە ناخی مرۆڤایە توانم بڵێم یەکێکە لە شتە جوانەکانیش بەڕاستی چونکە تەواو وابەستەی ڕۆحی بووە بە تۆوە و ئەو لە ڕۆ ڕۆحیەکەوە تۆی داناوە بە هی خۆی و بە هی خۆت تێزانێ بۆیە ئەم سێ بابەتە ئەگەر ئەو کەسە لەویا قسەیە بکا یەکسەر ئەڵێ بۆ نەمەزاجی تۆ ئێستا پێکەنیت من تەوقێکم لەگەڵ فڵان کەسا کردووە خێرا دەم و چاو داوە بە یەکە ئەونە مەزاجی مەبە بابە مەزاجی نییە تۆ لە خراپترین شوێنی ئەو داوە کە هەستەکانیەتی لە خراپترین شوێنی ئەو داوە کە وەکو بڵێ و ئالوودە ڕۆحیە کە بۆ تۆ هەیەتی هیوادارم ئەم سێ بابەتە تێکەڵ نەکەین. خەڵکانی ئەوانەی ڕاڕان و گرفتیان ئەوەیە کە شتەکان زۆر دووبارە ئەکەنەوە لە شۆردن و لە پاک و تەمیزی و لە دڵنیابوونەوە لە شتەکە ئەمە مەزاجی نین و گوناحیشە بۆ وەکو بڵێی تۆمەتباریان بکەی. خەڵکانی مەزاجیش ئەو خەڵکانەن کە کەوتوونەتە ئەو بارودۆخەوە ئەکرێ لە ڕێی پزیشک و دەرمان و ڕێنمایی پێویستەوە چارەسەر بکرێ بەڵام لە هەمووی گرنگتر ئەوەیە ئەو خەڵکانەی کە یاری بە مەزاجت ئەکەن ئەمە موهیمە ئەو خەڵکانی یاری بە مەزاجمان ئەکەین زوو تەوقی بکەین و زوو سنووریان بۆ دابنین لە پێشا سنوورەکە بۆ خۆمان ئەمڕۆ کەسێک ئەیەوێ یاری بە هەستەکانە بکا نەخێر تۆ بێ کۆنتڕۆڵی خۆت بکەی زۆر بەهێز بی پێ بڵێی ئەو زۆر کروتەنی گرنگە. ئەو حەرەکەیە زۆر کۆنە یا ئەو خورمایی کە ئەمانوت ئەو خورمای تۆ خواردوتە ناوکەکەی لە گیرفانی منە. بابەتەکان زۆر جوان شیەکەیتەوە یەک خاڵی زۆر گرنگەیە من زۆر پێم خۆشە باسی کەی تا چەند ئەم مەزاجیە و چەند بابەتێکی کەشت باس کرد هەر هەمووی بەیەکەوە تا چەند گرنگە ئێمە بۆ یەکتر گوێگرتنمان هەبێت یانی من چاوەڕێکم تۆ قسەکانت تەواو کەی ئەگەر کێشەیەک تێ مەزاجیت ڕاڕای تاوەکو کە گوێم لێ گرتی ئنجا من وەڵامت بەمەوە ئێمە یەک کێشەمان هەیە لەگەڵ یەکا هەر قسە ئەکەین کەسیشمان لە کەسمان تێناگەین یانی زۆر جار زۆر نمونەی وازحیش هەیە چەند هاوڕێیەک بووە بە کێشە لە بەینیانا کەسێکیان ناوە تویانە تۆ برادەرێکی زۆر باشمانی من خۆم ئەمەم بینیوە وەڵاهی کەسەکە دانیشتووە کە برادەرە باشەکە بۆ خۆی قسەی نەکردووە ئەو دوانە ئەمەنە دەردە دڵیان بۆ یەک کردووە هەستاون یەکیان ماچ کردووە ئەمیشیان داوەت کرد وتی خۆم قسەم تیا نەکرد کەواتە گرنگە چەند ئێمە گوێ بگرین بۆ یەکتر مامۆستا. کاک سەرکۆ ئەوانەی خەڵکەی مەزاجین یەکێک لە نیشانەکانی ئەوە بوو کە بە بەردەوام خۆی قسە بکە بەڵێ. خۆی میحوەر بێ لە مەجلیسەکەیا و لەگەڵ ئەوەشا بابەتەکان ڕەبتیان نییە بەیەکەوە بەڵام ئەگەر خەڵکانێک بارودۆخێکی تایبەتیان هەیە و ئەیهێننە لات بۆ ئەوەی تۆ چارەسەری ئەم بارودۆخەیان بۆ کردی دکتۆری دەروونی ئەو کەسانی کە ڕاوێژکاری ڕاوێژی دەروونیان پێکا ئەو کەسانی کە تەنمیە بەشەرین کەمترین قسە ئەبێ بکەن زۆرترین قسە بن بەوەی کە گرفتەکەیان هەیە ڕاست تۆ ئەگەر قەرارت کێشەیەک چارەسەر بکەی ئەبێ بهێڵی ئەو خۆی بەتاڵ بکاتەوە. بێ گوێگرێکی باش بی. ئەبێ گوێگرێکی باش بی لە دوای گوێگرتنەکە ئینجا تۆ هی چی ئەکەی لە باشیەکانەوە دەست پێ ئەکەی ناچیتە سەر خراپیەکان هەمیشە ئەگەر بتەوێ بابەتێکی ناخۆش ئاڵۆز لە خراپەوە بگۆڕی بۆ باش ئەبێ بچیتە سەر بابەتە ئەرێنیەکان ئەبێ واز لە نەرێنیەکەی بێنی ئەبێ لەوە ببڕی باش باسی باشیەکانی بکەی ئێوە چەند وەختە پێکەوە هاوڕێن چەند وەختە پێکەوە کاسبن چەند تیجارەتی گەورەتان کردووە چەند قازانجی گەورەتان کردووە ئێستا لە زەرەرێکە ئاوا بەربوونەتە گیانیەک نابێ ئەبێ ئیلا 80% بەرەو ژوور باشی باسی ئەو خاڵانە بکەی کە پەیوەستیان نەکاتەوە بەیەک کە بیریان نەخاتەوە ڕۆژگاری ئەمانە هاوڕێ بوون بازرگان بوون پێکەوە لە نادیەکی فتبۆڵێن و تۆپێنا کاریان کردووە، ئەم بەرگریکار بووە، ئەو هێرشبەر بووە. ئەگەر تۆ ئەم ڕەفتە جوانە دروست کردەوە، ئەوە ئەوە تۆ لەو دانیشتنە گرەو ئەبەیتەوە. بەڵام ئەگەر وەک ئەوەی کە خۆت فەرمووت هەر بە بەردەوامی خۆیان قسەیان کرد، خۆیان قسەیان کرد، دوایی دەرفەتیان نایە بە تۆ، ئەوە گرفت دروست ئەکات. چونکە ئەوان بۆ چارەسەر هاتوون بۆ لای تۆ. ئەگەر قەرارە بێن دوو کەس دەردەدڵ بکەن، با خۆیان بڕۆن و لە شوێنێکا خۆیان بەتاڵ بکەنەوە و تەنانەت ئەگەر بتوانن هاواریش بکەن. زۆر باش. ئەمە لە نیشانەکانی مەزاجیە. لەو لەو نیشانانەی کە مەزاجی پێ ناچێتەوە ئەوانەن کە زۆر تەداخول ئەکەن وە زۆریش ئەڵێن وە شتەکانیش ڕەبتیان نیە بەیەکەوە. زۆر باشە مامۆستا منیش دەمەوێت پرسیارێکی تر بکەم ئەویش فەرموو. ئەوەیە بۆ نموونە لە کاتێکا کە تۆ زانی کەسێک لە ناو خێزانەکەتا بێ هاوڕێیەکت بێ یاخود هەر کەسێکی تر بێ کە پلانێکت داناوە لەگەڵیا بڕۆیتە دەرەوە بە تایبەت ئێستای تر کە وەرزی بەهارە و گەشت و سەیرانەکان زۆرتر زیای کردووە بەڵێ. بۆ نمونە تۆ زانی ئەو کەسە بە شتێک میزاجی تێکەچێ ئیتر تاواو هەموو جەوەکە لە خۆی تێکایە تایەتەوە بۆ ماڵەوە ڕەنگە زۆر کات لە ناو خێزانەکانا زۆر بە قسەی ئەو کەسانە بکەن بڵێ توخوا با هەموو شتەکانی بۆ دابین کەین بۆی کە میزاجی تێک نەچێ بەڕای تۆ ئەمە ڕێگە چارەیە بۆ ڕزگار بوون لەو بابەتە یاخود نەخێر تۆ وای لێیەکەی زیاتر بابەتەکە لە ناخ و دڵ و دەروونی ئەما قوڵتر کەیتەوە؟ پرسیارەکە و دوو ڕەهەندی هەیە و دوو لایەن هەیە ئەگەر بتەوێت تەنیا ئەو ڕۆژە تێک نەچێ مەجبوری ئەو کارە بکەی ئەگەر لە سەیرانێکە کاگاریەکە با تواوارەگە دۆڵمەی تیانە بێ بێ لا بۆی بکە ینی ئەمە ئەمە حل نییە باشە بەڵام لە کاتێکی ترە ینی بۆ ئەو ڕۆژە ئەبێ ئەو چارەسەرە بکەیت بەڵام لە کاتێکی ترە مادەم تۆ ئەم گرفتانە دیاری کراوە ئەم هاتوو ئەم ئەم بارودۆخت لەبەرچاو خوێنەوەت بۆ کردو ئەبێ پێش وەخت چارەسەری یان دوای ئەو ڕۆژە چارەسەری بکەیت ئەگەر بتەوێت بۆ ئەو ڕۆژە چارەسەری بکەیت ئەوە تووشی گێروگرفت دەبی، هەم خۆت وتەنی چوونە دەرەوەکەت تێکەچێ، هەم کێشە و گیروگرفتی تریش دروست دەبێ. بەڵام ئەگەر بڕیارە ئەمە ئەم خاڵە زەق بۆتەوە لەم کەسەیا و بووە بە نەریتێکی بەردەوامی هەموو چوونە دەرەوە ببینێت، ئەوا بێ دانیشتنی لەگەڵا بکرێ و خەڵکی پسپۆڕی ویست ببرێتە لای و تێی بگەیەنرێت کە تۆ بە تەنیا خۆت نیت و بە تەنیا ناکرێت تۆ ئەم هەموو شتە هەر من هەر من ئەبێ هەر قسەی من بێ ئەبێ حەز و ئارەزووی خواردنی من بێ فڵان ڕێستۆرانتی من بێ فڵان سەیارەی من پێی بچینە دەرەوە نا ئەوە ئەبێ یا زۆر پێش ئەو چوونە دەرەوە بێ یان بخرێتە دوای چوونە دەرەوەکە چونکە دوای تووشی گیروگرفت دەبێت و سەیرانەکەش زۆر باشە دەستت خۆش بە دەستت خۆش مامۆستا بێ گیان وەخت زۆر گیان زۆر زۆر سوپاس سوپاس بۆ تۆ بۆ تۆ زۆر بە باشی بابەتەکە و بۆ ئێمە سوپاس بۆ گوزارم بینەرە ئازیزەکانمان ڕوون کردەوە ماندوومان کردی سوپاس بۆ ئامادە دەستت هیوا خۆش بێ. ڕۆژێکی خۆش تەمەناکەم ئێوە و تەواوی هاوکار و میوانە بەڕێزەکانیش ڕۆژێکی زۆر باش بەڕێوە بەرن و بەیانیش هەینی دڵخۆشی و شادی و جلەکانت دانەنێی بۆ کامەرانی بەیانی بۆ من سەر هەر ئاوا ئەخەوم. دەست زۆر دەستەکانت هیوای خۆش ئەو بێ ڕۆژە زۆر خۆشە بۆ سوپاس بەڕێزیش بە هیوای دەخوازین ڕۆژی سوپاس خۆش بۆ بێ تۆ سوپاس دووبارە. بۆ تۆ.